بە هیچ نوعێ بە عەمەل نایە، نابەرپرسانە کراوەتەوە، نامەسئولانە کراوەتەوە، ئەوەی کە کردوێتی لەسەر گیرفانی خۆی، لەسەر تێرخواردنی ئەم خەڵکە ڕەش و ڕووتە کردوێتی. لە کاتژمێر نۆی بەیانیەوە ئەمە حاڵی بەردەم عەلوە نوێیەکەی پێنجوێنە، بە تەواوەتی سەیارە وەستاوە بە درێژایی 5 کیلۆمەتر هەتاوەکو گوندی کێلو و سەیارەیەکی زۆر زۆر وەستاوم، بەدواداچوونی تەواوم کردووە، بەڵام هەتاوەکو ئێستا هۆکارە سەرەکیەکەم وەرنەگرتووە. چوومە بەردەم عەلوەکە بینیم سەیارە هاتوچۆ ئەکا، بەڵام زۆر زۆر بەکەمی. کەسێک هەیە لێرە ئەڵێ قەپانە و کەسێکیش ئەڵێ نەخێر ئەمە هەر خۆیان نایەنەوێت کە کەس داغڵ بێت. من ئەمەوێ قسەی زیاتر کەم لەگەڵ ئەم جوتیارە کە لە کاتژمێر نۆ لێرە وەستاوە. سڵاو لێ بێ، پێمان بڵێ کێشەی تۆ چییە و لە سەعات چەندەوە لێرە وەستاوی؟ پێشەکی بە ناوی خوای گەورە بەخێرهاتنی جەنابتان ئەکەین. لە سەعات 9 هاتوومە تا ئیستا لێرە قوفڵم. چەند بارێ ترم لە دەشتە بۆم ناتۆتە جێ کە بیفرۆشم ئەوە بێ بە زەرەر. هەنێ مەسوولی چاو چنۆک چاو برسی کە نەیانویست ئەم عەلوانە سەر ئەم جادە هەتا گۆخڵان بڕواکە لانەیە 60-70 کەپنی تیا بوایە، ئیستیحام نەبوو بە هیچ نەوعێک. بەڵام ئێستەکانە هێناویان تێ ئێرە هەمی 30 دوکانیان داناوە. بڕواکە بەس یەکەمە کە بیستانە ئەتوانێت بەرەوبوومی ئەم 30 دوکانە جێبەجێ. یعنی تۆ ئەڵێی هۆکاری ئەمڕۆ کە ئەمە ڕوویاوە بچووکی شوێنەکەیە؟ بچووکی شوێنەکەیە، نابەجێی شوێنەکەیە. عەلوە ئەبێ لەسەر جادی سەیدانرێت، لەسەر جادی 60، یعنی ئەبێ 1000 مەتر بڕۆشتایە جادە، ئەنجا وەکو مەیانە کۆنەکە چۆن ئەم لەوێ ئینیان کردووە، جادەیەکی دوور و درێژ ئەنجا داخلی عەلوابی. هەموو داخڵبوونێک ئەوەتا ناحی گەرمک و قەزای پێنجوێنی بەسەرەوەیە، 73 دێ ناحیەکەمان، ناحی گەرمک. بە هیچ نەوعێک ناتوانانی هاتوچوو بکەیت. شوێنەکە بە هیچ نەوعێ بە عەمەل نایە، نابەرپرسانە کراوەتەوە، نامەسئولانە کراوەتەوە. ئەوەی کە کردوێتی لەسەر گیرفانی خۆی، لەسەر تێرخواردنی ئەم خەڵکە ڕەش و ڕووتە کردوێتی، بە هیچ نەوعێ بە عەمەل نایەت. بام بچمە لای شۆفێرێکی تر. زۆر سپاس بۆ تۆش. بەڵێ وەکو بینن ئەمە ڕێگای سەرەکی پێنجوێنە بۆ گەرمک و ڕێگای سەرەکی مەرزی سەیرانبەنی لەگەڵە. منەمێ ئەو شۆفێرە بدوێنم لێەوە. برا سڵاو لێ بێت، چەند کاژمێرە لێرە چی و پێیە؟ وەڵا من لەبانێک وەسام بۆ ئەم بارە داگرم، ڕێ نییە و چیت پێیە؟ بیبەرم پێ. مەترسیە لەسەر خراپبوونی بارەکە؟ ئەیجا 2 ساعتی تر دای ناگرێ ئەبێ تووڕی. ڕاستە. داواکاری چییە تۆ؟ وەڵا داواکاریم ئەوەیە ئەو فەلاحانە فەلاح ئەگەر ڕاستەکەن و پیاون بێنە پێشەوە با ئەمە قبوڵ نەکەین. مانای تیا ڕۆژتاوارە تۆ لەو دەشتە هیلاک بی مان و بی بێ بۆ سەرێ قەپان. مانای تایە؟ دەست خۆش بێ. ئەوە ڕێگاکە گیراوە، شۆفێران لێرە پەلەیانە، چونکە شۆفێرێکی زۆر زۆر لێرە وەساوە. ئێستا حالیان لەبەرەوەی هێزە ئەمنیەکان هاتوون، پۆلیسی هاتوچۆ و پۆلیسی لێیە، ڕێگاکە وردە وردە ئەکرێتەوە و پۆلیسەکان ئەمنیەتی ئەم ناوە ئەپارێزن. ئیتر ئەوەی کە هەیە وردە وردە ڕێگاکە ئەکرێتەوە، بەڵام خەڵکێکی زۆر زۆر لێرە وەستاوە. من خۆم بەیانی قسەم لەگەڵ باوکما کرد کە بەکارێ چوو بۆ ئەوێ، زیاتر لە 2 کاژمێرە نەیتوانیوە بگەڕێتەوە. ئیتر ئێستا ڕێگاکە ئەکرێتەوە وردە وردە و هێزە ئەمنیەکان لێرەن.